گەورە دیپلۆماتی ئەمریکای زەڵمای خەلیلزاد باڵوێزی پێشووی ئەو وڵاتە لە ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان و ئەفغانستان و عێراق پێی وایە کە کوردستان و ئەمریکا پەیوەندییەکی پتەویان هەیە و کەسایەتی سەرۆکی هەرێمی کوردستان لە پتەوترکردنی ئەو پەیوەندیانەدا کاریگەر بووە. Well, it's a very important relationship. President Barzani is a distinguished guest, and he's done so much for so long with the United States. پەیوەندی نێوان کوردستان و ئەمریکا زۆر گرینگە و سەرۆک بارزانی هەموو کات لە ئەمریکا میوانێکی بەرز و بەڕێز بووە. ئەو ماوەیەکی دوور و درێژە لەگەڵ ئەمریکا پەیوەندی هەیە. ئەمن ئەو کاتم لە بیرە کە هاتە ئێرە و سەرۆک بوشی بینی. ئەو دەم من باڵوێزی ئەمریکا بووم لە بەغدا. سەرۆک بوش ستایشی سەرۆک بارزانی کردووتی ئەو پیاوێکی بەدڵ و جەرگە و لەسەر قسەی خۆی سوورە و خاوەنی گفتی خۆیەتی ئەو ڕێبەرێکی بەهێزە دواتر وتی ئەو سەرۆکێکەوەکو من بێگومان سەردانی جەنابیان بۆ واشنگتۆن و کۆبوونەوەی لەگەڵ گەورە بەرپرسانی ئەمریکایی زۆر گرینگە بۆ یەکلاکردنەوەی ئەو کێشانەی لە هەرێمەکەدا لە ئارادان و هەروەها بۆ پتەوترکردنی پەیوەندیەکانی نێوان کوردستان و ئەمریکاش بایەخدار بووە. Future relations between Kurdistan and the United States and regional issues, so there is a lot to talk about. بە جوێرەی تێڕوانین و لێکدانەوە و بۆچوونی ئەندامانی کۆنگرێسی ئەمریکا ئەنجومەنی پیران مامۆستایانی زانکۆ و دیپلۆماتکاران پەیوەندیەکانی نێوان هەولێر و واشنگتۆن لە گەشە سەندندایە و دوورە دیمەنی ئەم پەیوەندیانەش لە بەرەو پێشەوە بردنی پرسی کورد لە پانتایی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بێ ئەملاولا کاریگەرە. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.